دوای وەرگرتنی خاڵێکی گرنگ لە نێو شارۆچکەی کەلار لەیانەی شێروانە، ئەمجاریان پێشمەرگەی هەولێر شەڕی ئەمیانەیە دەهێنێتە نێو یاریگای خۆی و لەبەردەم هاندەرانی ڕووبەڕووی دەبێتەوە. هاوڕێکانی سەمیر بابوو بۆ ئەم یاریە بە تەواوی ئامادەن. جگە لە ڕۆیشتنی کۆسرەت بایزیش میران خەسرەویشی لەدەستدا دوای ئەوەی ئەم یاریزانە پەیوەندی بەیانەی شورتەی بەغداوە کردەوە. ڕاهێنەری ئەم یانەیەش دەڵێت بۆمان دەرکەوت یاریکردن لە نێو یاریگای خۆت و لەبەردەم هاندەران و دوور لە یاریگای خۆت هیچ جیاوازیەکی نییە و سەرجەمیانەکان شەڕ دەکەن لە پێناو بەدەستهێنانی نازناوەکە. دەشڵێت بۆ ئەوەی لە نازناوەکە نزیک ببینەوە نابێت دەرفەتی ئەم یاریە لەدەست بدەین. بە نەتایجیش بە دیارکەوت دەرەوە یاریگای خۆت ناو یاریگای خۆت هیچ فەرقەش نییە بە تایبەتر یاگە تەماشەبکە ئێمە لە دەرەوەی یاریگای خۆمان بردەوە کەچ لەگە نەورۆز زۆرانی نەورۆز هەروەتر بەس بە شێوەیەکی گشتی ئەو تەعادلە لەگەر کەلار هەتا حەدێک ئێمە بابرین دەتوانین بۆ خاڵی دەتوانین دەوری ببن بەس بە شەرتێک ئەو یاریانەی کە لە ناو یاریگای خۆمانە لە بەرژەوەندی خۆمان کۆتایی پێبین بەس من لێت ناشارمەوە هەر چافەریق حەقی ئەوان هەیە جامەکە بەدەست بێنن چێ ئیستیقلالی فرسێک یان فۆزێک بکە دەکرێت نزیکتر بی لە بردنەوە بەس ئێمە چونکە دوو یاریمان ناو یاریگای خۆمانە نامانەی بە هیچ شێوێک بە تایبەتر ئەو یاریە لە دەستی بدەن لە ڕووی خاڵەوە چونکە خۆ دەزانێت ئەگەر ئێمە ئەو سێ خاڵە بەدەست بینین هەنگاوێکی باش نزیک دەبین و نازناوەکە نامانەی بە هیچ شێوەیەک ئەو فرسەی لە دەست خۆمان دەزانم شێروانش حەقەکی مەشروعی خۆتی دەتوانی شەڕ بکە بۆ نازناوەکەیان بۆ سێ خاڵەکە بەس ئێمە ئەو بوارەیان پێنادەین یان ئەو مەجالەیان پێنادەین. یاریزانێکی پێشمەرگەی هەولێر دەڵێت بۆ ئەم یاریە جگە لە بردنەوە بیر لە هیچ ئەنجامێکی دیکە ناکەینەوە و پشتیوان بە هاندەران دەتوانین خاوەنی سێ خاڵ یاریەکە بین. خۆ دەزانێت ئەو یاریە بۆ ئێمە زۆر گرنگە بۆ هەردوو تیپ ئەمە خۆمان زۆر باش ئامادە کردووە هیچ شتێک لە پێشمانەی نەدەبێت سێ خاڵێکە بەدەزێن بۆ لە نازناوەکە نزیک بینەوە ئەو یاریە بۆ ئێمە ئەوەی من دڵنیام کە دەتوانین ئاستێکی باش و سێ خاڵی یاریەکە بەدەست بێن چونکە یاریزانەکان بەوریەکی زۆر بەرزەوە لە مەشقەکانیان پێوە دیارە هەموو یاریزانەکان بە تومعین کاوە یاریەکە بێتن ئینشاءاللە بە پاڵپشتی هاندەران و ڕاهێنەر و یاریزانەکان دەتوانین سێ خاڵەکە بەدەست بێن و نازناوەکە نزیک بینەوە. ئێستا هەر چواریانەی قۆناغی چوارگۆشەی زێرینی خولی ناوی پێشمەرگەی کوردستان بە ئاست و ئەنجام لێکەوە نزیکن و تا ئێستا هیچ یانەیەک خۆی یەکلانەکردۆتەوە. هەروەک ڕاهێنەران و یاریزانان ئاماژەی پێدەدەن بردنەوەی هەر یاریەک و قۆستنەوەی دەرفەتێک یانەیەک زیاتر لە نازناوەکە نزیک دەکاتەوە. ئاری عەبدوڵڵا کێنێن هەولێر.